لێرەدا لە کتێبی لە بەشودانی کچەکانم دوودڵم بەشێک لە کتێبەکەم دەرهێناوە، قسەی لەسەر ئەکەین. ئایا گوڵ دەتوانیت لەسەر بەردێکی وشک بڕوێت؟ هەروەک خوای گەورە ئەفەرمێ نساؤکم حرث لکم، ئافرەتان کێڵگەی ئێوەنە، پێچەوانەکەشی ڕاستە ئەگەر کەسێک ئیمان و عەقیدەی نەبی، چونکە دواجار زەواج پرۆسەشی چارەنووسسازی ژیانی هەر کەسێکە، بێگومان نەخێر ناکرێ. ئێستا دەبینین ئەو گوڵانە ئەگەرچی لەناو بەردێک ڕواینە، بەڵام کز و لاوازن، دەبینی هیچ هێز و توانایان نییە. پرۆسەی هاوسەرگیریش ئەگەر ئینسان بڕیارێکی لەو شێوەیە نەدا، لە ڕێی خۆی نەبی، ئا بەو شێوەیە ئاوای بەسەر دێ. جا ئەگەر بمانەوێت گوڵێک بڕوێنین، دەبێت بە دوای خاکێکی پڕ لە پیت و بەرەکەتدا بگەڕێین تا خونچە گوڵەکەی تێدا بڕوێنین. گوڵەکە ژیانی ژنەکەیە و بەردە وشکەکەش پیاوێکی بێ ئیمان و عەقیدەیە کە جگە لە ماڵ و سامان نەبێت خاوەنی هیچ بەهایەکی دیکەی ئەوتۆی مۆڕاڵی و ئەخلاقی و مەعنەوی نییە کە شایانی باس بێت و ژنەکە لە ژیانی خۆیدا پشتی پێ بەستێت و ئومێد و ئایندە و پاشەڕۆژی ژیانی خۆی لەسەر هەڵبچنیت. زۆربەی ئەو گرفتانەی لە کۆمەڵگای ئێمە دەیبینین دووبارە ئەبنەوە، کێشەی مارە خەزووران لەگەڵ زاواکانیان پێچەوانەکەشی، دیارترین و زەقترین نموونەش ئەوە بوو کە ئینسانێکی دڕەق دوو ئافرەتی بە تاپڕە کردنە ئامانج. ئەمە سەرەتای بڕیار و پرۆسەکی لەو شێوەیە ئەدرێت. ئەوە لە ڕوانگەی ئیمانیەوە بەردێکی وشک واتە ئینسانێکی بێ ئیمان. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة، دڵی ئینسانی ڕەق ئەبی وەکو بەردی لێ دێ، ئەو ئەشەد قسوە. جا گەر دڵی ڕەق بوو ئیدی ناتوانی مامەڵە لەگەڵ خاوخێزان و دەوروبەری خۆی بکات. ویژدانێکی زیندوو خاکێکی پڕ لە پیت و بەرەکەت بەرهەم دێنی. واتە گەر ئینسان ئیماندار بوو، ئیمانی بە خوا و بە دواڕۆژ هەبوو، درێژە بە ژیانی ئەدرێت و ئەو خانەوادەیە لە ژیانێکی ئارام و ئاسوودەدا دەژین. خاکە پڕ لە پیت و بەرەکەتەکەش مرۆڤێکی ئیماندارە کە بەهۆی ویژدانێکی زیندووی کە بەهۆیەوە ویژدانێکی زیندووی هەیە و لە هەبوونی و نەبوونی، تاڵی و سوێری و خۆشی و ناخۆشیدا مل دەداتە ژێر هەر تەنگژێکی نەخۆش و سەخت و دژواری ژیان لە پێناو بەختەوەرکردن و ئاسوودەیی خاو و خێزان و ماڵ و منداڵەکەی. ئەو پابەندبوونەش بە عیبادەت و خواپەرستی لە ژیانی خۆیدا هەژمار دەکات و چاوەڕێی پاداشت لە خودا دەکات لە ڕۆژی دواییدا کە لەسەر ئەو هەوڵ و ماندووبوونانە قەرەبوو بکرێتەوە، پێغەمبەر دروودی خوای لەسەر بێ دەفەرمێ. وفی بضع احدکم صدقە قالوا یا رسول اللە، تەنانەت ئیماندار بەو شێوەیە لە ژیان ئەڕوانی، ئەو لە تەنانەی ئەخاتە ناو دەمی خێزانەکەی بە خێر و سەدەقەی بۆ ئەنووسرێت، بەو ڕوانگەیە لە خێزان ئەڕوانی. قالوا یا رسول اللە، سەحابەکان فەرموویان ئەی پێغەمبەری خوا، یەئتی احدنا شهوتە ویکون له فیها اجر، وتیان ئەی پێغەمبەری خوا کەسێک دەچی سەرجێیی لەگەڵ خێزانەکەی خۆی دەکا شەهوەتی خۆی بەتاڵ ئەکاتەوە ئایا لەمەشدا پاداشی بۆ ئەنووسرێ؟ پێغەمبەری خوا ڕووی پرسیاری لەوان کرد فەرمووی ارایتم لو وضعها فی الحرام کان علیه وزر، ئایا ئەگەر شەهوەتی خۆی لە حەرامی بەتاڵ کردباوە گوناحی نەدەگەیشتێ؟ فکذلک اذا وضعها فی الحلال کان له اجر، بەڵێ ئەگەر شەهوەتەکەی خۆشی لە حەڵاڵی بەتاڵ بکاتەوە پاداشی پێ ئەگا. ئەوە نموونەکەش ئەو منداڵانەیە کەسانی کەسایەتی ئیماندار، ژیانی خێزانی ئیمانداران بەو شێوەیە بەرهەمی ئەبیت و منداڵ کە گەورەترین نیعمەتی خوایە ئەیخاتەوە. سەیرکەن دین و ئەخلاق هەوێنی ئاشتی و ئارامیە. جا ئەگەر لە کاتی پرۆسەی هاوسەرگیریدا دین و ئەخلاقمان بە بنەما گرت، گرفت و کێشە و شەڕ و ئاژاوە هەر بوونیان نامێنێ، چ جای ئەوەی کە درێژە بکێشێت. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داکۆکی لەسەر ئەو دوو چەمکە دەکاتەوە لە سەرەتای پرۆسەکەدا، اذا خطب الیکم من ترضون دینه وخلقه فزوجوه، ئەگەر یەک. داخوازی کرد. داخوازی کچەکانی ئێوەی کرد لە دین و ئەخلاقی ڕازی بوون، فزوجوه، واتە ئەو پرۆسەی هاوسەرگیری لەگەڵی ئەنجام بدەن، الا تفعلوا تکن فتنە فی الارض وفساد عریض. سبحان اللە ئەو فەرمایشتە لۆ ئێستا یعنی چەند مانادارە، الا تفعلوا ئەگەر ئەوە نەکەن، تکن فتنە فی الارض، فتنە ئاشوب دروستەبی لەسەر زەوی، وفساد عریض، گەندەڵی و خرابەکاریەکی پانوپۆڕ، واتە پانوپۆڕ هەموو شوێنەک ئەگریتەوە، هیچ ماڵێ هیچ کەسێ نامێنی پڕوشکی ئەو خەرابەی وێنەکەویت، و فساد عریض یەعنی عریض پانوپۆڕ. دەبینین ئەو دوو عائیلانە ئیماندارن چەندە لە خۆشی و بەختەوەریدا ئەژین، هەم کاتێک کە گەشتی ماڵی خوا ئەکەن و هەمیش کە لەسەر سفرە و خوانەنا چەند بە خۆشی و بەختەوەری ئەژین. بە بنەماگرتنی زێڕ و ئاڵتون لە ژیانی خێزانیدا دەبینین ئەو ئافرەتانە بەس تەنیا بیریان لە زێڕ و ئاڵتون کردوتەوە. جا ئەگەر زێڕ و ئاڵتون لە ژیانی خێزانیدا بوونە پێوەر و بنەما، ئیتر بە تێپەڕبوونی کات گرفتەکان کەڵەکە دەبن و بە قەبارەیەکی گەورەتر لەوەی کە چاوەڕێ دەکرێت پەرە دەستێنێت و دواتر کاریگەری نەرێنی بە دوای خۆیدا دێنیت. کەچی بە پێچەوانەوە لە خێزانی ئاسوودە هەرگیز بڕی مارەیی ڕەچاو نەکراوە، بۆیە ئافرەت هەبووە مارەیەکەی یەک دانە جووت نەعلە بووە. ئەو بنەمایانەی کە ئێستا کۆمەڵگەی ئێمە تێی ئەڕوانی مەسەلەی زێر و ئاڵتونە، یانیش ئایا ئەو کوڕە کە داخوازی ئەکا هیچ مووچە و مەعاش و داهاتێکی هەیە، هەرگیز بیر لە ئەو ژیانە خۆشە ناکەنەوە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بڕیاری لەسەر داوە کە بریتیە لە دین و ئەخلاق. ئەگەر دین و ئەخلاق بە بنەما نەگیرێ گرفت بە دوای خۆیدا دێنیت. سەیرکەن بڕیاری ناتەدروست. زۆر خوشی وا هەیە لە ژێر فشاری دەروونی یان هەندێک پاڵەپەستۆی لە ماڵێ لەسەرە بڕیار ئەدا بەس تەنیا ماڵی خۆی جێ بهێڵیت، یعنی بیر لە دەرەنجامەکان ناکاتەوە، بیر لە پاشەڕۆژی خۆی ناکاتەوە. نابێ مرۆڤ کاتێک کە کەوتە ژێر فشارێکی دەروونی بیر لە پرۆسەی هاوسەرگیری بکاتەوە، دەبی لە کەشێکی ئارام بی. بەشێک لە کوڕان و کچان لە دەرەنجامی بۆشایی مادی هەر وا تێئەگا لە ئێستادا مادەی لە بەردەستی نییە، چاوی ئەکەویتە گیرفانی کەسێکی دیکە، بەو هۆیەوە پرۆسەی هاوسەرگیری ئەنجام ئەدا. بیر لە پێکهێنانی پرۆسەی هاوسەرگیری دەکەنەوە دوای ئەنجامدانی پرۆسەکە و تێپەڕاندنی قەیرانە داراییەکە و پڕکردنەوەی بۆشایەکە بە تێپەڕبوونی کات، یەکانگیربوون لەگەڵ یەکترنەسازان دەست پێدەکات. پێشتریش هەمان ئەو هۆکارانە بوونیان هەبووە کە دوای پرۆسەکە سەریان هەڵداوە و بوونەتە گرێ کوێرەی پرۆسەکە، بەڵام ئەوەندە هەیە لەبەر تارمایی مادی نەپڕژاونەتە سەر ئەو ئاکار و ڕەفتارانەی کە لەگەڵ ژیانی هاوسەراندا یەکانگیر نابێت. سەیرکەن ئافرەتی یەکەم زۆر فشاری دەروونی بیرکردنەوەی لەسەرە، ئی دووەمینیش نازانی چۆن بڕیار بدا، دەچێ لەسەر دەریایەک بیر ئەکاتەوە. هەر زیاتر بە دوای بابەتەکەدا بچین، ئەو وێنەشتان لەبەرچاو بی کە ئەو ئافرەتە بۆچی لە ئەو کورتە فلیمە تووشی ئەو گرفت و کێشە بوو، ماڵێکی خۆش، بەڵام بیری لە هیچ دەرەنجامێک نەکردبووەوە کە دواجار چی بەسەر دێت. بە دوای یەکداهاتنی قەیرانەکان، دوای نەمانی قەیرانی مادی کە بۆشایی قەیرانی مادی بۆ پڕکرایەوە، ئیتر قەیرانی ئەخلاقی و قەیرانی یەکتر قەبوڵ نەکرن و ویژدانی دێتە پێشەوە. سەیرکەن ئەو پیاوە دەستی لەو ئافرەتەی هەڵبڕیوە، چونکە کە ئەو ئافرەتە بڕیاری پرۆسەی هاوسەرگیری داوە بیری لەو بنەمایانە کردیتەوە کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام بۆی دەستنیشان کردووە. درێژەدان بە ژیانی هاوبەشیش پێویستی بەو پێوەرانەیە کە درێژە بە پرۆسەکە بدات کە بریتیە لە دین و ئەخلاق، نەک بەکارهێنانی موقەویماتی کاتی کە خۆی لە ئاڵتون و زێڕ و زیو دەبینێتەوە. سەیرکەن زۆربەی خوشکان، دایکان لە ماڵێ خۆیان پێ ناگەینن، هەوڵ نادەن بخوینن، پێش بکەون، هەر بە ئیشی ماڵەوە خەریکە بن، یان لەو حەلقە بۆ ئەو حەلقە، لەو موسەلسەل بۆ ئەو موسەلسەل، خەریکی تۆڕە کۆمەڵایەتیەکانن، ژیانی خۆیان بە بێ مەعنا بەسەر ئەبەن. دواجار. بە تێپەڕبوونی کات و بە گەورەبوونی تەمەنی ئەو ئافرەتە، ئیدی کاتی ئەوەی دادێ کە ماڵی خۆی جێ بهێڵیت و بە دەستبەتاڵی، بەبێ خۆ بەرەو پێش بردن، ئیدی وەکو ئەو باڵندەیەی لێ دێ، باڵندەیەک کە بەچکە باڵندە لە لانەکەی خۆی باڵی تەواو نەهاتینە پەلافڕ هەڵ ئەدا ئەیەوێ بفڕی، بەڵام لە لانەکە ئەکەویتە خوارێ و لەوێش دەکەوێتە بەر دەستی منداڵەکان بە کەیفی خۆیان تووک و دەندووکی ڕائەکێشن ئەزیەتی ئەدەن نایکوژن بەلام بە کۆلەمەرگی دەمریت. ئێجا ژنی وا هەیە کە تروسکایەک ئومێد و ئایندە و پاشەڕۆژ لە ژیانی خۆیدا بەدی ناکا. ئەمەش بۆ پەروەردەی ماڵەوەیان دەگەڕێتەوە کە نە بواری خوێندن و خوێندەواری و نە بواری پەروەردە و پێگەیاندنی بۆ دەڕەخسێنن و نە بۆ خۆشیان هەوڵی پەروەردە و پێگەیاندنی خۆیان دەدەن. زەمەنێکی دوور و درێژیش بە دیار بەرنامە تیڤیەکان دادەنیشن، لەو حەلقە و موسەلسەل بۆ ئەو حەلقە و موسەلسەل، لەو گۆرانی بۆ ئەو گۆرانی، لەو بەرنامە بۆ ئەو بەرنامە، دواتر بە تێپەڕبوونی کات ئەو کەسە لە بیرکردنەوە و تێگەیشتن دادەبڕێت و مرۆڤێکی نائاکامی لێ دەرئەچیت. کە لە سروشتی کەسەکانیش تێناگات و نازانێت چۆن لە پرۆسەی هاوسەرگیری نزیک ببیتەوە و چۆن مامەڵەی لەگەڵدا بکات لە ژیانی ڕۆژانەی خۆیدا. هەمان ئەو دیمەنە ئاوەژوانەی کە لە تیڤییەکاندا بینیویەتی ڕێک لە ژیانی خۆیدا پێڕەویان دەکات و دواتر ئایندە و پاشەڕۆژی خۆی لێ تاریک و ناڕۆشن و لێڵ دەبیت. من بەخۆم یانی لەناو ئەو بابەتانە زۆر خانەوادەم بینیون مناڵەکانی خۆیان پەروەردە نەکردوونە، دواجار کە بە شوویان دانا گرفت و کێشان بۆ دروست بوویە و تووشی لێک جیابوونەوە و تەڵاقدان هاتوون. یانیش وەکو ئەو دیمەنانەی ڕۆژانە ئێمە لە تیڤییەکان ئەبینین یەکتر ئەکوژن و کەسایەتی یەکدیکە دەشێنن. ژنان چۆن پێش دەکەون؟ تا ژنان خۆیان پێ نەگەیەنن پیاوانیش پێشناکەون. پێشکەوتنی ژنان لە ڕووی پەروەردە و پێگەیاندنەوە ڕاستەوخۆ تەئسیر و کاریگەری دەخاتە سەر پەرەوەردە و پێگەیاندنی پیاوانەوە. ئەگەر ژن خۆی پێنەگەیەنی، پیاویش چەندە خۆی پێبگەیەنی دواجار دائەبەزی، ئاستی تێگەیشتنی دائەبەزی، لاواز ئەبی، بە وردە گرفت و کێشە سەرقاڵ و خەریک ئەبی. ژنان دەتوانن بە چاک و خراپ و ئیجابی و سلبیەوە کۆمەڵگا ئاراستە بکەن. پرسیار ئەوەیە ئایا ژنان چۆن پێشدەکەون لە کۆمەڵگەی ئێمەدا؟ بە دەرخستنی، وەڵامەکەی ئەوەیە، بە دەرخستنی ئەو بەها مەعنەویەی کە لە ژیانی ژناندا بوونیان هەیە و بەدی دەکرێت ژنان پێش دەکەون. یانی ئەگەر لایەنی دینی خۆی بەهێز کرد ئەو کاتە پێش ئەکەوی. نەک بە پێچەوانەوە بە دەرخستنی دیمەن و ڕواڵەت و شتە سەرنجڕاکێشەکانی جەستەیان. بە جەستە ئەوە ئەمریکا ئەوڕوپا ئەگەر پێشکەوتنی ژنان بایە لەو پەڕی دواکەوتوویی دانا، ئەگەر بە پێشکەوتنی خۆ دەرخستن بایە دەبا ئەوان پێشکەوتبانە. کەچی لە ژیانێکی زۆر زۆر کولەمەرگی دەژین. بەها بەها مەعنەویەکان بە واتای ئەو لایەنە ئینسانیە دێت کە لە ژیانی ژناندا بەدی دەکرێت. ئەمانە قورئانیان لەبەر کردووە. بڕیاری باڵاپۆشیان دایە، لەوێوە ئینسان ئەتوانی بڕیاری پێشکەوتن بدات و بەها مەعنەویەکانی خۆی دەربخا. دەرخستن و هێنانە پێشەوەی بەها مەعنەویەکان. ئەوەی لە ژنێ لە ژناندا جوانە، ئەوەی لە ژناندا جوانە خۆشەویستیە. یعنی هیچ کەسێک تامی خۆشەویستی دایکی لە بیر ناچیتەوە تا وەفاتیش ئەکا. یعنی دایک مناڵەکانیش ناتوانن جێی دایک بگرنەوە. ئەو ئەوە چییە؟ بەها مەعنەویە ئەو دایکەی جوان کردووە. تام و چێژی خۆشەویستی و خۆنەویستی ژنان بە گشتی و دایکان بە تایبەتی لە تام و چێژی هیچ شتێکی دیکە ناچێت لە ژیاندا. مرۆڤ بە دەرخستن و هێنانە پێشەوەی بەها مەعنەوییەکان ڕۆژ بە ڕۆژ جوانتر و بەهادارتر دەبێ، بە پێچەوانەوە دەرخستن و هێنانە پێشەوەی لایەنی مادی لە ژیانی هەر کەسێکدا ڕەنگە بۆ ماوەیەکی کاتی تام و چێژێک بە ژیان بەخشی. ئەگەر لایەنی جەستەیی خۆی دەربخا لایەنەش کاتێکی کاتییە تام و چێژی پێ ئەدا، بەڵام بە تێپەڕبوونی کات و بە تێپەڕبوونی ڕۆژگار دەردەکەوێت و ئاشکرا دەبێت کە تام و چێژەکە کاتیە و هیچ بەهایەک بە مرۆڤ نابەخشێت کە شایەنی ئەوە بێت مرۆڤ دڵی خۆی پێ خۆش بکات. مرۆڤ تا ئەو کاتە بەهای خوارن و یانی خوارن و خواردنەوە ئەو کاتە بەهای هەیە کە ئینسان برسیە، بەڵام کاتێک کە تێر بوو هیچ بەها بۆ خواردنێ نامینی. بەڵام بەهای ئیمان، بەهای خواپەرستی، بەهای قورئان لەبەرکردن هیچ کاتەک نە نرخی لەسەر دائەندرێ نە ئینسان لێی تێر ئەبی، تا لێی نزیک ئەبیتەوە تێنوەتی زیاتر ئەبی. بەڵام بە پێچەوانەوە کاتێک کە برسیەتی نەما یان توێنیەتی شکا ئەو کاتە بەهای ئاوێ هەیە کە خوارتەوە. بۆیە کە. کوڕان و کچان یان خانەوادە کاتێک ئەو چێژە لێک وەرئەگرن ئیدی دەست بە گرفت و کێشە ئەکەن. کە تێنوێتی شکا هیچ بەهایەک بۆ خوارن و خواردنەوە نامێنیت، تەنانەت چێژیش لە خوارن و خواردنەوەیاندا وەرناگیرێت. ئەمە نموونەی ئافرەتێکە کە ئەو بەها مەعنەویە، ئەو خۆشەویستیەی کە بەرامبەر مناڵەکەی خۆی دەرئەبڕی، تام و چێژی یان بەهای ئافرەتێ لەوەدایە کە ئەو بەها مەعنەویانە دەربخات. ئەوانە لایەنی جەستەی خۆیان دەرخستووە. دەرخستنی لایەنی ڕواڵەتی لە ژناندا لەسەر حیسابی بەها مەعنەویەکان ڕەنگە بۆ کاتێکی دیاریکراو نرخ و بەها بە ژن ببەخشیت تا ئەو کاتەی یعنی ئەو گەنجاتیە لە دەست ئەدا بەڵام بە تێپەڕبوونی کات ڕەگەزی بەرامبەریش لەو لایەنە ڕواڵەتیانەی کە لە ژیانی ژناندا بەدی دەکرێت تێدەگات کە هەرچی بەها و نرخە بۆ ڕەگەزی ژنان وەک مرۆڤێک بوونی نامێنێتەوە. ئەمن هەندێک هۆکارم لێرەدا خستوونەتە ڕوو، کەمتەرخەمی لە پێداویستی ڕۆژانەی ژیانی دایکان و خوشکان. بەڕاستی یانی حەزم ئەکرد زیاتر برایان و باوکانیش لێرە ئامادەیان هەبوایە کە ئێمەش کەمتەرخەمین بەرامبەر بە خوشک و دایکەکانمان. باوک و براکان هەمیشە بیر لە ژیانی شەخسی خۆیان ئەکەنەوە و بە ماڵ و منداڵی خۆیان خەریکن و ئاگایان لە کەمترین پێداویستی ڕۆژانەی ژیانی دایکان و خوشکانیان نییە. یانی ڕەنگە خوشکان و دایکانیش بە زمانی خۆیان باس نەکەن لە ماڵێ ئەو هەموو وەک کرێکارێک ئیشیان پێ ئەکە و دەچەوسێندرێنەوە، کەچی هیچ نە لایەنی مادی لەلایەن براکان و باوکان هاوکاریان ئەکرێ نە لەو ڕوەش کە بەرەو خوینێ و خویندەواری ئاڕاستەیان بکرێ. یانی هەموویان هەوڵ ئەدەن ئەو کچانەی لە ماڵێنە، ئەو ژنانەی لە ماڵێنە بۆ بەرژەوەندەکانی خۆیان بەکاریان بێنن، بیان ڕوتینەوە، بیان چەوسێنەوە. جا ئەو ئینسانە پەڕپوتە، ئەو ئیسانە چەوسێنەرە کاتێک کە دەچێتە ماڵی ماڵ و حاڵی خۆشی لەوێش هەر بە چەوساوی دەمێنیتەوە. دەبینین ئەو برایە پشتی لەو خوشکەی کردووە، نە گفتوگۆی لەگەڵ ئەکا، نە لێی ورد دەبیتەوە چ پێویستێکی لە ژیانی هەیە بۆی پڕ بکاتەوە. یانی هەندێک جاریش خوشکانیش تووشی حاڵەتەکی ئیحراجی دێن کە گرفت و کێشەیان بۆ دروست ئەوی بڕیارێکی ناتەندروست لە ژیانی خۆیان ئەدەن، هۆکاریش باوک و براکانن. سایەق تەکسێک بۆی گێڕامەوە زۆر زۆر پێ کاریگەر بووم. گوتی ئافرەتێکی گەنج دەمبرد بۆ نەخۆشخانە، گوتی بە دوای ئیشدا ئەگەڕا. پێم گوت تۆ بۆچی بە دوای ئیشدا ئەگەڕێ؟ گوتی کەس لە حاڵی کەس تێناگا، تەنانەت یەک 250 لە ماڵێ هاوکارم ناکرێت. ئیدی ئەو ئافرەتە بیر لە دەرەنجامێکی نەخوازراو ئەکاتەوە. پەلکێشکردنی ژنان بەرەو ژیانێکی دژوار. بەشی زۆری ئەو هەڵە و سەرپێچی و تاوانە کوشندە و ناخەژێنانەی کە ڕۆژانە لە گەنج و لاوەکانمان ڕوودەدەن، گەنجەکان بە تەنیا خۆیان بەرپرسیار نین. لێرەدا من بە ڕاشکاوی ئەڵێم یەعنی پاساو بۆ هەڵەی ژنان و ئافرەتان ناینمەوە، بەڵام لە پاڵ ئەو هەڵانەی کە هەنە لە کۆمەڵگە ئێمە هۆکار هەیە. یانی لە ماڵێ دایک یان باوک براکانی پەلکێشی ئەکەن بۆ ئەوەی تووشی گوناه و خەرابە و تاوان ببی. گەنجەکان بە تەنیا خۆیان بەرپرسیار نین، بەڵکو هەل و مەرج و ژینگە و بارودۆخ و دەوروبەرێکیان بۆ هاتۆتە پێش پێشەوە لەلایەن خانەوادەکەی خۆیانەوە ناچار بەوە کرابن ناچار بەوە کراون کە پەلکێشی ژیانێکی دژواری لەم چەشنە بکرێن. ئەوەندەی مرۆڤ لە کۆمەڵگەی خۆیدا سەرنج دەدات، ژنان لە ماڵی باوکیان دەبنە قوربانی و لە مافی خوێندن و خوێندەواری بێبەش دەکرێن و دەخرێنە خزمەت ژیانی ڕۆژانەی خانەوادەکەیان بە ناڕەوا وەک کۆیلەیەکی سەردەمی نەفامی بۆ بەرژەوەندیە شەخسەکانی خۆیان بەکاریان دێنن بەداخەوە ژن لە کۆمەڵگەی ئێمەدا بەوە پێناسە دەکرێت کە کارکەرێکی گوێڕایەڵ بێت و لە ئەمر و فەرمانەکانی سەرووی خۆی لانەدات. ئەمر و فەرمانەکان هەرچیەک بن دەبێت پێیانەوە پابەند بێت و نابێت نە بۆچوونی جیاوازو نە مافی ڕەخنەگرتن و نە قسەیەکی جیاواز لەو خانەوادەیەی کە تێیدا دەژیت لێی ببیسترێت. زۆر ئافرەت هەیە، زۆر خوشک هەیە گوێ لێ ڕاناگیرێت. ئەمەش هەر کەس دواجار ئەگەر سەرنجی پێچەوانەشی بۆ دروست بوو دەتوانی سەرنجەکەی خۆی بخاتە ڕوو. سەیرکەن خوشکان و دایکان چەند بە ئێمەوە ماندوونە. ئێمە دەبێ ئەو ماندووبوونە لە بەرچاو بگرین. هاوکاری نەکردنی لایەنی مادی خوشکان و دایکان. لە هەمووشی سەیرتر ئەوەیە کە ئەرک و ماندووبوونێکی بێ ئەندازەی دەکەوێتە سەر شان، کەچی لە بەرامبەر ئەو ئەرک و ماندووبوونەدا نە تەقدیر دەکرێت و نە هیچ ئوزرەیەکی پێ دەدرێت کە ڕۆژانە کۆیلە ئاسا وەک ئەرک و مافەکان وەک کە ڕۆژانە کۆیلە ئاسا ئەرک و مافەکان ڕادەپەڕینیت. چەندین خانەوادەم بینیون کە بە قۆناغی دژواردا تێپەڕیون و ئەرکی هەرە سەخت و دژوار کەوتۆتە سەر شانی ژنان و ئافرەتان لە نێو خانەوەدەکەدا، کەچی خانەوەدەکە جورئەتی ئەویان نەکردووە کە هاوکارییەکی کەمی مادی ئەو خوشک و دایکانە بکەن کە بە درێژایی ژیانیان شەونخونی دەکەن و ژیانی خۆیان هەر لە بیر نەماوە لە پێناو ژیانی تەواوی ئەندامانی ماڵەوە. یانی زۆر خوشکی وا هەیە، زۆر دایکی وا هەیە هەر ژیانی خۆی لە بیر نەماوە لە پێناو ماڵەوەی خۆی. ژنان بەو هەڵسوکەوتەیان جگە لە وێرانکردنی ژیانی تاکەسی خۆیان نەبێت هیچی دیکەی لێ ناڕوێندرێت. من ئەمەوێ یانی ئەو جۆرە ژنانە ڕووبەڕووی باوکیان، ڕووبەڕووی دایکیان بوەستنەوە، یانی باس لە حەقی خۆیان بکەن، باس لە مافی خۆیان بکەن، نەوەک دواجار گرفتەکە گەورەتر ببیت و کەسێکی خوانەناس بێت دەستی خۆی بخاتە ناو ژیانی ئەو خانەوادەیە. دەبینن کەمتەرخەمی لە لایەنی مادی ژنان بیر لە دۆخێکی دژوار دەکەنەوە، ژنان بیر لە دۆخێکی دژوار دەکەنەوە، یانی ئەوانە هاوکاریان نەکرایە، کە هاوکاریان نەکرا ئیدی پەنا بۆ کارێک دەبەن، ئەوە پۆلیس قۆڵبەستی کردوونە و بەرەو بەندیخانەیە ئەبا، لەوێش تووشی هەزار گرفت و کێشەی دیکە ئەبنەوە. هەر کەسێک دەبێت ویژدانێکی زیندووی هەبێت و بەر لەوەی کە بیر لە ژیانی تا کەسی خۆی بکاتەوە دەبێت بەرپرسیارەتی خۆی لە یاد بێت، ئەرک و بەرپرسیارەتی خۆی لە یاد بێت بەرامبەر بەو جۆرە کەسانەی کە لەگەڵیدا دەژین و ڕۆژانە ورد و درشتی ماڵەوە بەڕێوە دەبەن. هیچ نەبێت دەبێت تۆزێک بیر لە ژیانی تاکەسیان بکاتەوە و چاوچنۆکانە تا داوای هاوکاری نەکەن بۆ پێداویستی ڕۆژانەی ژیانی خۆیان بڕە پارەیەکیان نەخاتە بەردەم. یەعنی پێویستە هەر کەس بەشە پارەیەک تەرخان بکا هەتا ئەگەر داواش نەکەن، ئەو مرۆڤە پێویستی بەو بڕە هاوکاریەیە، باشە ئەی ئەگەر چەندین پێداویستی و کەم و کورتی ژیانی ڕۆژانەیان هەبوو لە هەمان کاتدا جورئەتی ئەویان نەبوو کە داوای هاوکاری لە باوک و براکانیان بکەن، لە دۆخێکی ئاوادا پەنا نابەنە بەر ئەوەی کە ڕێگە چارەیەکی دیکە بدۆزنەوە تا بۆشایەکانی ژیانی خۆیان لەو ڕێگەیە پڕ بکەنەوە؟ ئەوە پرسیارە. یانی ئایا لەو حاڵەتەدا یانی مرۆڤێک بخەویە بخەیە قوڵایی بیرێک دەنگیشی نەبیسرێت و یانی ڕووبەڕووی مەرگەسات بکرێتەوە ئیدی هۆکار هەیە بۆچی پۆلیس توند و تیژی هاتوتە ناو ژیانیان. دەبێ ئەو پرسیارە لە خۆمان بکەین. ژنان پێویستان بە بڕێک پارە هەیە تا خزمەت بەلایەنی تەندروستی خۆیان بکەن. من لە سیمینارەکەمدا زیاتر ژنانم بە مەغدور زانیوە، یعنی پیاوان ئەوەندەی من لێ تێگەیشت بم، یانی ئەوانیش لەسەر بنەمایەکی ئایینی لە کۆمەڵگەی ئێمە بنەمایەکی عەشائیریە زەواج زەواجیان پێکهیناوە، بۆیە زۆرێک لە دایکان و خوشکان دەچەوسێندرێنەوە و قبوولی ئەو چەوساندنەوەش دەکەن. وەک ئەوەی کە ئێستا لە هەندێک لە زانکۆکاندا ڕوو ئەدات کە ئافرەتان پەنا بۆ هەر شتێک دەبەن بۆ پڕکردنەوەی ئەو بۆشایانەی کە ماڵەوەیان بۆیان دروست بووە، لە ماڵەوە بۆیان دروست بووە، دواتر هەر مرۆڤێک جگە لە پێداویستی پێداویستەکانی ڕۆژانە، پێویستی بە بڕێک پارە هەیە تا خزمەت بە لایەنی تەندروستی خۆی بکات، هەر لە ددان شتنەوە بگرە تا هەر کێشە و گرفتێک کە ڕووبەڕووی ئەو تاکە دەبێتەوە، هەندێک جاریش هەندێک حاڵەت و دیاردە لە هەر تاکێک ڕوو دەدەن، ڕەنگە شایەنی ئەوە نەبێت کە ئەو دۆخە دەروونیەی کە تێی کەوتووە بۆ نزیکترین کەسی خۆشی بدرکێنێت و باسی لێوە بکات. یانی هەندێک ئافرەت تووشی هەندێک حاڵەتی دەروونی و هەندێک نەخۆشی ئەبنەوە، ڕەنگە نەتوانی بۆ نزیکترین کەسی خۆشی باس بکات. پێدانی خەرجیەکی سنووردار و کەمتر لە پێویست بە پێی ئەو دیمەنانەی کە ڕۆژانە بەدی دەکرێن وەک جلوبەرگ و خوارن و خۆراک ستەمێکی گەورەیە دەرهەق بەو بوونەوەرە لەلایەن خانەوادەکەیەوە دەکرێت. ئەوەش لایەنی تەندروستیە فەرامۆشیان ئەکەین یانی بیریان لێ ناکەینەوە. ئەگەر ژنان تووشی گرفتی تەندروستی بوون ئایا دەتوانن بەبێ بوونی سەرچاوێکی مادی گرفت و کێشەکانیان چارەسەر بکەن؟ باوک و براکان شەو ڕۆژ دەخەنە سەر یەکتر بۆ کەڵەکەکردنی ماڵ و سامان و دروستکردنی کۆشک و تەلار و سەر شێتانە بە دوای گۆڕینی مۆدیلی سەیارەکانیانەوەن. پیاوێک داهاتەشی ئەوتۆشی نەبوو، خانووەکەی خۆی نۆژەن ئەکردەوە. منیش ئامۆژگاریم کرد، پێم گوت بیر لە تێکدانی ئەو خانووە نەکەیەوە. گوتی ئاخر دەوروبەر لێم ناگەڕێ، زەختم لەسەرە، فشارم لەسەرە. ناگوتم هەڵەیەکەی. ئیدی خانەکەی وەکو خەڵکی دیکە خاپوور کرد و ڤێلاشی خانەکی دڵگیری خۆی دروست کرد. دوای بە تێپەڕبوونی کات کوڕەکان و کچەکانی گەورە بوون. کوڕەکەی هەڵەی بەرامبەر کرد. خۆ ئەو هەر لەسەر باوکی ڕاوەناستی قەرزەکانی خانووەکە بدرێتەوە. دواجار کچەکەش ئەمن هەستم کرد یانی هۆکارێک لە پاڵەوە هەیە، چوو بە بەنابەدڵی کەسەکە شووی بە پیاوێک کرد کە زۆر لە خۆی گەورەتر بوو، ئێستاش لەگەڵدابی کوڕەکەی کچەکەی پێم وابی هەردووکیان رد الفعل بوو، پیاوەکە تووشی زەخت و فشار و ئەنواع نەخۆشی بوو، ئێستاش لەگەڵدابی قەردەکانی خۆی پێ نەدراینەوە. باشە ئەگەر ددانیان تووشی گرفت و کێشە بوون، چۆن بە بێ بوونی سەرچاوێکی مادی دەتوان گرفت و کێشەکانی ددانەکانی خۆیان چارەسەر بکەن؟ ئەوە بە نموونە ددانەکانم خستینەتە ڕوو. بۆیە باس لە وردیانە وردیاتە دەکەم کە دڵنیام بەشی زۆری کچان و ژنان پێویستیان بە پزیشکی دەم و ددان هەیە، یانی هەموو کەسێک نەک هەر ئەوان. سەیرکەن هیچ کاتێک باوک و براکان ناپڕژێنە سەر ژیانی دایکان و خوشکان، یانی بە شێوە گشتیەکەی خانەوادە تا خانەوادە جیایە، بەڵام بە شێوەی گشتی یعنی ئێمە فێر نەبووینە ئافرەت لە ماڵێ ئەوەندە خزمەتی پێشکێش ئەکا خوشک دایک هاوکاریان بکەین، کەچی باوک و براکانیان بە ژیانی شەخسیی خۆیان ماڵ و منداڵیان خەریکن و ئاگایان لە کەمترین پێداویستی ڕۆژانەی ژیانی دایکان و خوشکانیان نیە. جا ئەگەر هەر باوک و برایەک لە کەمدەرامەتی پێداویستیەکانی ژیانی دایکان و خوشکانی بۆ پڕ نەکرایەوە، پێم وابێت هیچ کامێک ڕێگەی بە خۆی نادات کە گلەیی و گازندە ئاڕاستەی ژیانی خۆی بکات و باوک و براکان بخاتە بەردەم لێپرسینەوە. ئەگەر خانەوادە فەقیر بوو ئەوە ئاسایە، دایکان و خوشکانیش ئەو تموعیان نیە. غەریب و عەجیب ئەوەیە کە باوک و براکان زێدەڕەوی لە زۆر برا و باوک هەیە زێدەڕەوی لە خەرج و مەسروفی ژیانی ڕۆژانەی خۆیاندا دەکەن و هیچ کاتێکیش ناپڕژێنە سەر ژیانی دایکان و خوشکانیان. سەیرکەن دایکان و خوشکان ئەوە سەردەمی قەدیم لە ماڵێ چەند ماندینە، سەیری دیمەنی نان کردنەکە بکەن لە دەرەوە چەند شەکەتن. ئیشی دەرەوە و ژۆریان ئەکرد بەڵام بەداخەوە پێویستە بەشێک لە داهاتی مانگانە بۆ دایکان و خوشکان تەرخان بکەین تا بەهۆی فشاری ئابووری ڕووبەڕووی هەڵەیەکی کوشندە و جەرگ بڕ نەبنەوە. لە خۆیان ناپرسن گەلۆ ئەو مرۆڤە کە سەر تا پای ژیان و تەمەن و ئایندە و پاشەڕۆژی خۆی خستۆتە خزمەت بەرژەوەندیەکانی ژیانی ئێمە، دەبێت پێویستی بە بڕێک هاوکاری ڕۆژانە نەبێت بۆ تێپەڕاندنی ئەو گیروگرفتە شاراوانەی کە وەک ڕەگەزی مێینە لە ڕووی جەستەیەوە پێویستی بە خەرجی و مەسروفێکی لەوەی زیاتری هەیە کە ئێمە بۆی دیاری دەکەین یاخود خۆی داوای دەکات. پێم وابێت هەر تاکێک پێویستی بە بڕێک بڕێکی هاوکاری مادی هەیە بۆ خەرجیەکانی ڕۆژانەی خۆیان، جا ژنان زیاتر لە کوڕان پێویستیان بەو خەرجی و مەسروفە هەیە، پێویستە، بۆیە پێویستە لەسەر هەر باوک و برایەک بەپێی داهاتی مانگانەی خۆی وەک ئەرکێکی ئایینی و ئەخلاقی و ئینسانی بەشێک لە داهاتەکانی مانگانە بۆ دایک و خوشکەکانی تەرخان بکات، ئەمە جگە لەو هاوکاریە کە ڕۆژانە پێویستیان پێیەتی و داوای دەکەن. مەبەستم ئەوە نییە کە هەر کاتێ خوشک یان دایک پێویستی پێ بۆ ئەو کاتە پارەی بدەیێ، نا، جگە لەوەش دەبێ مانگانە داهاتێکیان هەبی تا بەهۆی فشاری ئابووری ڕووبەڕووی هەڵەیەکی کوشندە و جەرگبڕ نەبنەوە و لە دەرەوەی خانەوادەکە کەسێکی نەفس نزم بۆ تێرکردنی مەرامە شەخسەکانی خۆی ماڵ و سامان بەکار بێنیت و دواتر کار لە کار بترازێت. سەیرکەن بڕیارێکی ناتەندروستی دایە. لەبەر قسە و قسەرۆکی خەڵکی، هەندێک جاریش ترس لە کاریگەری دەبێت لە بڕیارێکی لەم شێوەیەدا. لەبەر قسە و قسەرۆکی خەڵکی گوتی با هیچ نەبیمی شووی بکەم، یعنی شووی بە پیاوێکی بە تەمەن کردیە، بڕیارێکی سەقەتی دایەت. ترس لەوەی کە لە ئایندەدا بێلانە دەمێنێتەوە، چونکە باوک و براکانی هاوکاری ناکەن، ئەویش بێلانە ئەمێنیتەوە. ترس لەوەی کە ڕەنگە دوا داواکاری بێت. ترس لە قسە و قسەڵۆکی خەڵکی. نابێ ئینسان بکەویتە ژێر ئەو کاریگەریانە. هەندێ جاریش بڕیاری کەسێک کاریگەری دەبێت بۆ یەکلایی کردنەوەی پرسێکی لەم شێوەیە، یانی کەسەک دێ بڕیار لە ژیانی تۆ ئەدا بۆچی؟ یانی خۆت خاوەن بڕیار بدە و شتەکان لێک بدەوە، کە لە دەرەوەی ئاکار و ڕەوشتی مرۆڤەکەدا بێت و بکرێتە بنەمای پرۆسەی هاوسەرگیری بە تێپەڕبوونی کات و بە لەناوچوونی ئەو شتە ڕواڵەتیانەی کە کراونەتە پەوێر بۆ پرۆسەی هاوسەرگیری کێشە و گرفت سەرئێشە بەدوای خۆیدا دێنێت نەک ژیانێکی ئارام و ئاسوودە و کامەران. گە ئینسان تێنی بوو، تێنی پارەی بوو، ئی مادەی بوو، لە دوورەوە هەر شتەک ئەبینی وا ئەزانی ئەوەی تێنیە، لە دوورەوە شتەک ئەبینی وا ئەزانی ئاوە، کەچی لێی نێزیک ئەبیتەوە گەر تارمە تراویلکەیە، سەرابە، یانی هیچ ئاو نیە. دەبین ئەو شەقامە زۆر زۆر گەرمە، ئەو جادە قیڕە کە لێی نزیک ئەبیەوە وا ئەزانی ئەو کەسەی تێنیە ئاوە. کە لێی نزیک ئەبیتەوە نا ئاو نییە. زۆر ژنیش ئافرەتیش چاویان بەس لەسەر مادەیەک کە لە پیاوەکەی نزیک ئەبینەوە نە ئینسانە نە مرۆڤە یعنی هیچ پێناسەیەکی بۆ ناکرێ. هۆکاری گرفت و کێشەکانیش لەو تێڕوانینە چەوتە سەرهەڵدا کە مرۆڤ لە کاتی هەڵبژاردنی هاوسەری ژیانیدا دوور و نزیک لەو بنەمایانە نزیک نابیتەوە کە دەبنە مایەی ئارامی خێزان و ئۆقرەی دڵ و دەروون. کەسێکی تێنوو لە بیاباندا تڕاویلکە سەراب بە ئاو دێتە پێش چاو. جا مرۆڤ لە حاڵەتی برسێتی هەر بڕیارێک بدات بڕیارەکانی ناتەندروستن. واتە ئەو کەسێک کە دەیەوێت بڕیاری پرۆسەی هاوسەرگیری بدات نابێت لە ژێر فشاری جنسی و مادی و بەرژەوەندی تاک کەسی خێڵ و عەشیرەت لە پرۆشەیەکی لەم شێوەیەدا نزیک ببیتەوە. پاڵنەری بڕیاردانی پرۆسەی هاوسەرگیری دەبێت دوور بێت لە تێرکردنی غەریزە جنسیەکان. ها بڕیارەکانی بەهۆی جنسەوەیە، بەهۆی شەهوەتەوەیە، شەیتان خستی تێداوەکەی. ژیانی خێزانی سەرکەوتوو ئەو ژیانەیە کە پاڵنەری، بەڵام نمونەی دیکە خێزانی سەرکەوتووە. پرۆسەی هاوسەرگیری دەبێت دوور بێت لە تێرکردنی غەریزە جنسیەکان، چونکە ئەگەر مرۆڤ لە کاتی بڕیارێکی چارەنووسسازی لەم شێوەدا بکەوێتە ژێر کاریگەری بیرکردنەوە لە پڕکردنەوەی ئارەزووەکانی خۆی، بە تێپەڕبوونی کات لە دوای پڕکردنەوەی بۆشایەکان هیچ مانایەک بۆ پرۆسە دوای ئەوەی کە یانی غەریزەکەی تەواو کۆتایی پێهات هیچ مانایەک بۆ پرۆسەی هاوسەرگیریەکە نامێنێتەوە، هەندێک لە هاوسەرانیش لە پێناو بەرژەوەندی مادی لێکتر نزیک دەبنەوە. لە کورتە فلیمەکەش و بینی چۆن ئەو پیاوە ئەو کچەی ئەچەوسانەوە لە ماڵێ خۆی خۆی پێ پێ نەگەیان بوو نەیخویندبوو پێش نەکەوتبوو ئیدی نە ماڵێ باوکیان قبوڵی ئەکردەوە لە بەردەستی هاوسەرەکەشی لە چ کوولە مەرگێکدا بوو. ژن زێڕە و پیاویش زێڕینگرە ئەگەر ژن خۆی پێش بخا یعنی هەردووکیان پێش ئەکەون. برادەرێکم بۆ گێڕامەوە کە لە کاتی دانوستاندن، گفتوگۆ، لەگەڵ ئەو کچەی کە دەیویست هاوسەرگیری لەگەڵدا بکات، دیارە کچەکە سێ مەرجی بۆ کوڕەکەی خستۆتە ڕوو. یەکێکیان پێی گوتووە دڵپیس نیت؟ کوڕەکەش لە وەڵامدا پێی گوتووە هیوادارم دڵپیسم نەکەی. یەعنی ڕاستە کوردەواری ئەڵێ ژن زێڕە و پیاویش زێڕینگرە، بەڵام پێچەوانەکەشی ڕاستە. یەعنی پیاویش زێڕە و ژنیش زێڕینگرە. ژنیش ئەگەر خۆی پێش خست ئەتوانی پیاوەکەش دروست بکا. یانی تەنانەت ئافرەتەک باسی ئەوە ئەکرد کە یانی چۆن خۆم لە هاوسەری خۆم جیا بکەمەوە مەشروبی ئەخوا تۆ نوێژێ ناکا یانی بەرنامەی دائەنا چۆن هاوسەری خۆی بخەتە ناو دینەوە بۆی تووشی گوناح و تاوان نەبی. مەرجی یەکەم پێی گوتووە دڵپیس نیت، کوڕەکەش لە وەڵامدا پێی گوتووە هیوادارم دڵپیسم نەکەی. کچەکە لێی پرسیوە ئایا ڕەزیل نیت؟ کوڕەکە پێی گوتووە هیوادارم ڕەزیلم نەکەی. کچەکە پێی گوتووە خۆشەویستی جگە لە خۆم لەگەڵ هیچ کەسێکی دیکەدا نییە، کوڕەکە پێی گوتووە هیوادارم خۆشەویستێکی دیکەم بۆ پەیدا نەکەیت. ئەمە واقیعی حاڵە، سەیرکەن ئەوە چونکە هەر بە دوای زێڕ و ئاڵتون و ئەوانە. ئایا تۆڕە کۆمەڵایەتەکان کێشەکانی ژنان چارەسەر ئەکەن؟ بێگومان نەخێر، ئەگەر نەزانیت بەکاربینی. من پێم وانییە ژنان بەهۆی فەزای ئازادی تۆڕە بەرفراوانە کۆمەڵایەتیەکان و کێشەکانیان چارەسەر ببن، بەڵکو تۆڕە کۆمەڵایەتیەکان کێشەکانیان خەستتر دەکەنەوە و تەواو تەواو تووشی هەڵدێر و داروخان و سەرلێشێواندنیان دەکەن، هەروەک بە تێڕوانینی خۆمەوە زیندان و گۆشەگیریش نابێتە مایەی چارەسەری برینەکانی جەستەی ژنان. ئەوەی کە من بۆ خۆم بە چارەسەری دەبینم وشیاری ژنە، وشیاری بە مانای ئازادی ڕەها لێکنادەمەوە، کە لەو ڕێگەیەوە ژنان نابابەتیانە بەکارهێنراون و بوونەتە قوربانی ئازادیە بێ کۆت و بەندەکانی ڕێکخراوە بازرگانەکانی بەناو ژنان و ئافرەتان کە لەسەر حیسابی ژیانی ژنانی کۆمەڵگاکەیان ڕەواز بە بوونی خۆیان دەدەن و لە بەرژەوەندی خۆیان بەکاریان دێنن لەسەر حیسابی ژیانی ژنان خۆیان. سەیرکەن ئەو دموچاوانەن زۆر بینین گرفتەکانیان زیاتر هینانە پێش لە کۆمەڵگەی. قسە باق و بریقەکانی ڕێکخراوەکان دەرەنجامی جەرگبڕ و ویژدان هەژێن بەدوای خۆیدا دێنیت. تەنگەژەی دەروونی و خێزانی لە ڕێگەی قسە باق و بریقەکانی ئەو ڕێکخراوانە دروست بووە کە تەنیا قسە فڕێ دەدەنە نێو کۆمەڵگا بەبێ لەبەرچاوگرتنی دەرهاوێشتە نێگەتیفەکان و بەبێ ئەوەی کە خوێندنەوە بۆ کلتوور و داب و نەریت کۆمەڵگا بکەن بەبێ ڕەچاوکردنی دۆخی ژیانی کۆمەڵایەتی و ئابووری و ئیعتیباری ئیعتیباراتی کلتووری و عەشایەری کە دواجار دەرەنجامی جەرگبڕ و ویژدانهەژێنی بەدوای خۆیدا هێناوە. هەتا پیاوەکەی گێڕاوە دەیگوتە من چووبووم لە ڕێکخراوی ژنان و ئافرەتان پرسیان پێ بکەم ژنەکی دیکە بینم یان نا ڕێگەم پێ ئەدەن؟ گوتی کە گەڕامەوە ژنەک لەوا پەیوەندی بە من ئەکروێ گۆ ئەمن بینە لە فلانە شوێنە دانیشتیمە. یانی ئەوانە نیەتی خەرابیان هەیە ئەیانەوێ هەر سەر لە کۆمەڵگەی ئێمە بشێوینن. مێشە ڕەشکە حەز بە شتی پیس و پۆخڵ دەکات و مێشە هەنجیش لەسەر شتی پاک و بێگەرد دەگیرسێتەوە. یانی ئەگەر ئینسان مرۆڤەکی باش بی هەرگیز ژنەک پیاوەکی ژنەکی باش پیاوەکی خەراب هەڵنابژێری. الطیبات للطیبین الخبیثات للخبیثین پیس لۆ پیسی الطیبات للطیبین پاک لۆ پاکی. یعنی ئینسان ئەگەر خۆی پاک کردەوە بەرامبەری خۆشی دەبینیت، بەڵام بە تەواوی کە خۆت پاک نەکردەوە لەسەر هیچ بنەمایەکی دینی خۆت بنیات نەنابوو ناتوانی بەرامبەرەکەش ببینی. نە کچی باش دڵی بۆ کوڕی خراپ دەڕوات و نە کوڕی خراپیش دڵی بۆ کچی باش لێ دەدات. ئایا مێشە ڕەشە ڕەشکە حەز بە شتی پیس و پۆخڵ دەکات؟ ئایا مێشە هەنجیش لەسەر شتی پاک و بێگەرد دەگیرسێتەوە؟ پرۆسەی گرێبەستی هاوسەرگیری دەبێت بە زانستی و بابەتیانە لێی بڕواندرێت نەک بە شەهوەت و ئارەزوو خوێندنەوەی بۆ بکرێت. سەیرکەن ئەو خانەوادانە بڕیارەکی تەندروستیان دایە. ئینسانی کۆمەڵگەی ئێمە زۆربەیان بە شەهوەت و ئارەزوو لە هەر شتێک نزیک دەبنەوە نەک بابەتیانە. پرۆسەی گرێبەستی هاوسەرگیری دەبێت بە زانستی و بابەتیانە لێی بڕوانێت نەک بە شەهوەت و ئارەزوو خوێندنەوەی بۆ بکرێت. شەهوەت و ئارەزوو هەر ئەوەندە بڕ دەکات کە ئامانجەکانی خۆی پێکا، دواتر جۆرە تێگەیشتن و جۆرە تێڕوانینێکی دیکەی بۆ دروست دەبێت، ڕێک پێچەوانەی ئەو کارەی کە ئەنجامی داوە. جا ئەگەر بە چاوی بابەتیانەمان لە پرۆسەکە ڕوانی دین و ئەخلاقمان بە بنەما گرت، نەک ماڵ و سامان و شۆرەت و ناوداری و جوانی و ئەسڵ و نەسەب، هەموو حیساب و کیتابێک دەکەین. هەم پێش پرۆسەی زەواج و هەم دوای پرۆسەکە و هەم ئەرک و بەرپرسیارەتێک هەڵدەگرین و هەم هەر یەک لە ژن و پیاوەکە، کەموکورتیەکانی یەکتر بە کەموکورتیەکانی خۆیان دەزانن و چارەسەریشیان دەکەن، چونکە قورئان دەڵێ چی؟ ژن پۆشاکە بۆ پیاوی، پیاویش پۆشاکە بۆ ژنی، بەڵام ئەوانە ئیماندار. زەواج پێش ئەوەی دامرکانەوەی حەزە جەستەیەکان بێ، گەیشتنی مرۆڤە بە قۆناغێکی گەورەی بەرپرسیارەت. یانی کە زەواجت کرد لە ماڵێ فێری شت نەبووی، چۆن لە ماڵی هاوسەری خۆت فێری بەرپرسیارەت ئەبی؟ تووشی گرفت و کێشە ئەبی. زۆربەی ژنان و پیاوان بە دوای زەواجدا دێن و دەچن کە نە لە پرۆسەکە تێدەگەن و نە ئامادەسازی تەواویان بۆ کردووە، چ لە ڕوانگەی ئەرک و بەرپرسیارەت و چ لە ڕوانگەی قۆناغ و هەلومەرجەوە. زەواج پێش ئەوەی دامرکانەوەی حەزە جەستەیەکان بێ، خۆ زەواج هەر بەتاڵکردنی حەزی جەستەیی نییە، دواتر گەیشتنی مرۆڤە بە قۆناغێکی گەورەی بەرپرسیارەت. ئەوە نموونەی بەرپرسیارەتە. لێرەش پرسیارە ئەگەر داوای لێبرنیش ئەەکەم هەرویستم شتەکان بخوینمەوە و کتێبەکیشم لەسەر ئەو بابەتەی نووسە چۆن هاوسەری ژیانت هەڵ ئەبژێری.